لە سلێمانی پانێڵێک بەڕێوەچێت دەربارەی زیرەکی دەستکرد، هاوکارمان تەرزە لە ڕێگەی زانیارییەکانەوە زیاتر پێمان ئەڵێت لە پانێڵەکە چۆن خزمەت ئەکرێت بە هۆشیاری لەم بارەیەوە، جا خۆزگا تەرزە پێش ئەوە بڕۆشتایە کۆدێکمان لەگەڵا باس بکردایە بۆی کە ئێستا بڵێین بزانین تەرزە خۆیەتی یان لە ڕێگەی زیرەکی دەستکردەوە دروستیان کردۆتەوە تەرزە گیان بەیانیت باش تەرزی پێمان بڵێ خۆتیت زیرەکی دەستکرد ئێستا وەڵاممان ئەداتەوە. بەیانیتان باش بێت سڵاو لە ئێوە بێت سەحەر گیان خۆمم جارێ زیرەکی دەستکرد کاریگەری تێ نەکردوم سڵاو لە بینەرانی خۆشەویستی کوردسات بێت لە پرۆگرامی ڕۆژێکی نوێ هەمیشە لە باشی و ئارامی و تەندروست باشیدا بن ئەمڕۆ ئێمە لە پەیمانگای تەکنیکی کوردستانین لێرە پانێڵێکی گرنگ بەڕێوە دەچێت بە هەمانگی لە نێوان زانکۆی نێودەوڵەتی قەیوان و پەیمانگای تەکنیکی کوردستان کە پانێڵەکەش دەربارەی ئەوەیە زیرەکی دەستکرد و ڕەوشی بەکارهێنانی لە توێژینەوەدا، چوارچێوەی گشتگیر بۆ ڕەوشی بەکارهێنانی زیرەکی دەستکرد لە توێژینەوەدا، ئەمە ناوەڕۆکی پانێڵەکەیە. قسە و باسی زیاتر ئەکەم لەسەر ئەم پانێڵە بە میوانداری دوو میوانی خۆشەویست لەم بەشەی پڕۆگرام، زۆر بەڕێز دکتۆر ڕێبوار مەلا نەبیمان لەگەڵا بێت کە بەڕێزیان ڕاگری پەیمانگای تەکنیکی کوردستان و لە هەمان کاتا پانێڵستن. دکتۆر گیان سپاس بۆ ئامادەبوونت، سڵاو لێبێت و ئەم کاتەت باش بێ، بەخێربێی. هەر با لەوە دەست پێ بکەین، دەستنیشانکردنێکی ناونیشانێکی وەها چوارچێوەی گشتگیر بۆ ڕەوشی بەکارهێنانی زیرەکی دەستکرد لە توێژینەوەدا، بۆچی ئەم ناونیشانە هەڵبژێرا؟ بەڵێ، سەرەتا ئەم کاتەی ئێوە بینەران باش، زۆر سپاستان ئەکەین کە ئەمڕۆ لەگەڵمان ئامادە بوون. ئاشکرایە بابەتی AI چووەتە ناو هەموو سێکتەرەکانەوە، سێکتەری خوێندنیش جا چ بە خوێندنی بنەڕەتی بێ، خوێندنی باڵا بێ، بەش نییە لەو کاریگەریە گەورەی کە AI دروستی کردووە. ئێمە لە بە هەمانگی لەگەڵ زانکۆی نێودەوڵەتی قەیوان بڕیارمان داوە کە کۆمەڵە چالاکی بکەین کە ئەمڕۆ بەمە دەستی پێکرد بۆی کە لە ئێستا وەکو ناوەندەکانی خوێندن چۆن خۆمان ئامادە بکەین بۆ ئەو گۆڕانکاریە گەورەی و ئەو کاری گەورەی کە AI ئەیکاتە سەر پرۆسەی خوێندن بواری توێژینەوەیە. بۆیە ئەمڕۆ بڕیارمان دا پاناڵێک بکەین لەسەر بابەتی ئەوەی کە ناوەندە ئەکادیمیەکان چۆن خۆیان بگونجێنن لەگەڵ کاریگەری AI لە بواری توێژینەوە چ لە بەکارهێنانی داتا چ لە نووسینی توێژینەوە چ لە بڵاوکردنەوەی توێژینەوە بۆی دڵنیا بینەوە کە توێژینەوەکان توێژینەوەیەکی دروستن چونکە دواجار کە ئەچنە بازاڕەوە ڕەنگە ئیشیان لەسەرا بکرێت. دکتۆر با باس لەوە بکەین زانکۆی نێودەوڵەتی قەیوان بە هەمانگی لەگەڵ پەیمانگای تەکنیکی کوردستان بۆ یەکەم جارە ئەم جۆرە پانێڵەی ساز کردووە لە ئیستای کۆمەڵگەیا تا چەنێ بە هەندتان وەرگرت خوێندکاران و کۆمەڵێک میوان و دکتۆری بەڕێزیش لێرە ئامادەبن تاوتوی تەواوی بابەتەکان بکەن بە تایبەت لە سەرجەم سێکتەرەکان و لە بواری خوێندنیشا زیاتر گرنگی پێ بدرێت. بەڵێ تام وەکو باسم کرد ئێمە لێتان ناشارینەوە کە AI کاریگەری زۆری دروست کردوە لەسەر پرۆسەی خوێندن بۆیە چونکە فێرخواز ئێستا دەرفەتی ئەوەی لەبەر دەستە بتوانێت لە ڕێگەی AI وە assignment ەکانی یا ئەو homework انی کە پێ درێ بە چەند دەقەیەک بیکا لەبەرئەوەی ئێمە وەکو ناوەندی ئەکادیمی گرنگە خۆمان بۆ ئەو گۆڕانکاریە نوێیە ئامادە بکەین، گەنگەشەی ئەوە بکەین کە چۆن بتوانین ڕێکاری نوێ، من خۆم وەکو شەخسی خۆم پێم وایە AI بووە بە حەقیقەتێک کە ناتوانین دژی بوەستینەوە، ئەبێت سوودی لێ وەرگرین کە من لایەنە سوودەکەی زۆر زۆر ئەبینم. بۆیە وەکو ناوەندە ئەکادیمیەکان ئیشی ئێمەیە، ڕۆڵی ئێمەیە کە خۆمان سیستەمی نوێی خوێندن دابڕێژینەوە بۆی لەگەڵ ئەوە بگونجێ کە لەبری ئەوەی AI ببێتە زەرەر بۆ سیستەمی خوێندن، بتوانین سوودی لێوەربگرین کە سیستەمی خوێندنی پێ دەوڵەمەند بکەین. پڕۆگرامی خوێندن دابڕێژینەوە لەسەر ئەساسی AI چۆن دەرچوانمان ئامادە بکەین بۆ بازاڕی کار کە بتوان خۆیان لەگەڵ AI بگونجێنن. لە بواری توێژینەوە چۆن مامۆستاکانمان وا لێبکەین کە لە بواری ئیتیکی، لە بواری زانستی سوود لە AI وەربگرن کە هاوکاریان بێ نەک ببێتە خوانەخواستە بێتە هۆکارێک بۆی کە بە گەندەڵی ئیشەکانیان بکەن یا بە کەمتەرخەمی بیکەن. بۆیە ئێمە بە گرنگی دەزانین وەکو وەکو پەیمانگای تەکنیک کوردستان و زانکۆی نێودەوڵەتی قەیوان بۆ ئەو ئەرکەی خۆمان هەڵبستین کە وە لێرەشەوە بانگەواز دەکەین بۆ هەموو ناوەندەکان کە بەیەکەوە بتوانین دەستەیەک دروست بکەین کە خۆمان لەگەڵ ئەم شۆڕشە نوێیە بگونجێنین کە وا نەکەین کە فێرخواز لە AI بترسێ، مامۆستا لە AI بترسێ، مجتەمەع لە AI بترسێ، بێین لایەنە باشەکانی AI بقۆزینەوە لە چوارچێوەیەکدا یاسا و ڕێنمایی بۆ دەربکەین بۆی کە بتوان ناوەندەکان سوودی لێ وەربگرن. زۆر باشە دوا پەیامی بەڕێزتان؟ بەڵێ پەیامی من ئەوەیە کە بە هەموو مجتەمەع و بۆ هەموو بینەرانیش بڵێم کە AI ڕاستە بووەتە مەترسی بەڵام دایمەن باس لەوە کرێ کە AI دەرفەتی کارە کوژێ من نمونەی ئینتەرنێتە بۆ دەنمەوە لە نەوەتەکان کە ئینتەرنێت دروست بوو زۆر کەس پێی وابوو بە ملیۆنان ئیش لە ناوە چێت خۆی ڕەنگە ڕاست بووی بەڵام لە مقابلە دو ملیۆن ئیش دروست بوو. AI یش کە ئێستا هاتووە من بە هەموو خوێندکاران ئەڵێم بە مامۆستان ئەڵێم کە AI دڵنیابن نابێتە مەترسی بۆ مرۆڤایەتی چونکە ڕەنگە هەندێک ئیش لەناو ببا بەس لە بەرامبەرە بە ملیۆنان ئیشی نوێ لە دایکە بێت ئێمە خۆشمان بۆ ئەو ئیشە نوێیانە ئامادە ئەکەین. دەستان خۆش بێت زۆر سپاس من زۆر سپاس بۆ پەیامەکانت زۆر زۆر سپاس بۆ میوانی یەکەمم لەم بەشەی پرۆگرام زۆر بەڕێز دکتۆر ڕێبوار مەلا نەبی کە بەڕێزیان ڕاگری پەیمانگای تەکنیکی کوردستان لە هەمان کاتا panelist جا ئێستا پێم خۆشە یەکێکی تر لەو panelist انە بانگێشتی لای خۆمانی بکەم زۆر بەڕێز دکتۆر دیاری عەبدولخالق کە بەڕێزیان مامۆستای زانکۆی قەیوانن لە هەمان کاتا panelist یشن ئەگەر بەڕێزیشان بفەرموونە لای ئێمە دکتۆر گیان سپاس بۆ ئامادەبوونت سڵاو لێ بێتەوە کاتت باش بێ هەر با لەوە دەست پێ بکەین باسمان بۆ بکەی پانێڵەکەی بەڕێزتان باس لە چی ئەکات لە چوارچێوەی ئەم بابەتەی کە ئێوە گرنگی پێیەن. سڵاوتان لێبێت بابەتەکەی ئەمڕۆ ئێمە بە شێوەیەکی گشتی باس لەوە ئەکەین کە ناوەندەکانی توێژینەوە زانکۆکان ئەو گۆڤارە زانستییەکان تا چەند چ یاسایەکیان هەیە بۆ بەکارهێنانی زیرەکی دەستکرد لە نووسین و بڵاوکردنەوەی توێژینەوەکانە. و هەروەها بۆ نموونە تا ئێستا چێکەوە کرێ بزانین لە هەرێمی کوردستان لە عێراق هیچ یاسایەک دەرکراوە بۆ ئەوەی تا چەند بە شێوازێکی یاسایی ڕێگە پێدراوە ڕێژەی چەند زیرەکی دەستکرد بەکاربهێنرێت. دکتۆر پێش دەستپێکی ڕاستەوخۆکە هەندێک گفتوگۆمان کرد باست لەوە کرد لە ماوەی ڕابردووە کە بۆ ماوەی شەش حەو مانگێک ئەبێت ئەگەر هەڵە نەبم لە تەواوی کوردستانە کار بە AI ئەکرێ و لامان کاتە خوێندکارانیش توانیویانە لە توێژینەوەکانیانە گرنگی پێبەن بەڵام تا ڕادەیەک ئێوە ئەتانەوێت یاسا و ڕێوشوێنێکی باش دابنێن لە بواری خوێندن و سەرجەم بوارەکانی تریشە بۆ ئەوەی کە مرۆڤەکان زیاتر پشت ببەستن بە خۆیان تا ڕادەیەکی کەم پشت ببەسترێت بە زیرەکی دەستکرد. بە بۆچوونی تۆ پێت وایە دەرەنجامێکی باشی ئەبێت کە بتوانرێت یاسا و ڕێسایەکی باش دابنرێت بۆ زیرەکی دەستکرد بۆ ئەوەی چیتر بواری خوێندن خوێندکاران ئەوە نەبێت پشت بە خۆیان نەبەستن بەڵکو بە شێوازێکی لاوەکی پشت بە زیرەکی دەستکرد ببەستن تەواوی لایەنەکانی تر پشت بە توێژینەوەکانی خۆیان ببەستن؟ بەڵێ بێگومان لەگەڵ سەرەتای بوون بە public بوون واتا کاتێک کە AI بوو بە بەردەست بۆ هەموو کەسێک لە سەرەتایە بە شێوەیەکی زۆر هەڕەمەکی هەموو کەسێک دەستی کرد بە بەکارهێنانی زیرەکی دەستکرد واتا هیچ توانای ئەو کەسە بەدەر ناکەوت لە بەکارهێنانی توێژینەوەکان لە ڕاپۆرتەکان لە ڕاپۆرتە زانستیەکان، بەڵکو بە جۆرێک بوو کە ڕاستەوخۆ داوایان لە زیرەکی دەستکرد دەکرد کە بێت و توێژینەوەیەک title ێکیان هەیە کە توێژینەوەیەکم لەم بوارەیا بۆ بنووسە ئەویش output ێک دەرەنجامێکی هەیە و ڕاستەوخۆ کۆپیان ئەکرد یان خستە ناو file ەکە و submit یان ئەکرد وەکو ئاشکرایە کە بەکارهێنانی زیرەکی دەستکرد ئەو output ی کە ئەداتێ ئەو ئەنجامێک کە ئەداتێ لە سەیاسە دروست نییە ئەکرێ ئەویش نسبەتی هەڵەی تیا بێت بۆیە لەسەر توێژەر لەسەر ئەو کەسەی کە سوود وەرەگرێت لە بەکارهێنانی زیرەکی دەستکرد پێویستە دڵنیا بێتەوە لەوەی کە ئەو نووسینە یاخود هەر شتێکە زیرەکی دەستکریاویتێ دڵنیا بیتەوە لەوەی کە ئەم ئەنجامە ڕاستە و هەروەها ناکرێت چونکە توێژینەوە بریتییە لە توانا، بریتییە لە ئەرک و ماندووبوونی کەسێکی توێژەر، ناکرێت تۆ ڕاستەوخۆ سوود لە زیرەکی دەستکرد وەربگری کە ئەو توێژینەوەکەت بۆ بنووسێ، بەڵکو ئەکرێ هاوکارێک بێت لە چاککردنەوەی زمانەوانی، لەوەی کە جوانتر ئیشەکەت پێشکەش بکەی، بەڵام نەک ئەو لە جیاتی تۆ بڕیار بات کە ئەم بەکارهێنانی ئەم مەوادە یاخود ئەم ڕێگا زانستییە دروستە یا دروست نییە. ئێستاش زۆربەی ناوەندەکانی توێژینەوە جیهانییەکان جەختیان لەسەر ئەوە کردۆتەوە کە زیرەکی دەستکرد ئەکرێ بەکاربهێنرێت، بەڵام نەک لە بڕیاردان بۆ conclusion، بۆنموونە لە بواری تەندروستیا بڕیار بگیرێت لە زیرەکی دەستکرد کە بەکارهێنانی دەرمانێک بۆ جۆرێک لە نەخۆشی چارەسەرە، نەخێر ئەوە ئەرک و ماندووبوون و جوهدی کەسی توێژەرە، بەڵکو ئەکرێت تەنها لە بوارە زمانەوانیەکەیا سوودی لێوەربگیرێت. دکتۆر کەواتە لە کۆتا پرسیاری منە ئەمەی ئاماژە بەوە بکەم دەرئەنجامەکان چیمان پێڵێ دەرئەنجامەکانی ئەم پانێڵانە تا چەندە سوودی ئەبێت بۆ ئێستای کوردستان و پێشمان بڵێ ئەو یاسایە چییە کە بۆ لەم و دوا کە ئێوە لەگەڵ وەزارەتی خوێندنی باڵایە گفتوگۆکەن لەسەر ئەم بابەتە گرنگە تاوەکو ڕێکارێکی نوێ دابنرێت بۆ بەکارهێنانی زیرەکی دەستکرد لە سەرجەم بوار و سێکتەرەکانی ژیانە. هیواخوازین کە دەرەنجامەکانی ئەم پانێڵەی ئەمڕۆ ببێتە هۆکاری ئەوەی کە لە هەرێمی کوردستانیش و تەنانەت لە عێراقیش کە یاسایەکی مۆحەد هەبێت کە بۆ هەموو زانکۆکان یەک شێوە بێت کە چۆن مامەڵە لەگەڵ بەکارهێنانی زیرەکی دەستکرا بکرێت لە توێژینەوە لە ڕاپۆرتەکانی خوێندکارانە چونکە تا ئێستا هیچ بەرچاوڕوونیەکی تەواومان نییە هەنێک لە زانکۆکان وەکو هەر بابەتێکی نوێکەیەت. دێتە ناو کۆمەڵگاوە 100% دژین و هەنێکیان بە تەواوەتی پشتگیریەکەن. ئێمە ئەمانەوێت کە بە هاوکاری توێژەرانی زانستی، بە هاوکاری ئەو کەسانەی کە پسپۆڕن لەو بوارە بگەینە دەرئەنجامێک کە یاسایەکی گشتگیر هەبێت لە هەرێمی کوردستان لەگەڵ هەماهەنگی لەگەڵ وەزارەتی خوێندنی باڵا کە بۆ هەموو زانکۆکان دیاری بکرێت چۆن و بە چ ڕێگایەک بە شێوەیەکی یاسایی زیرەکی دەستکرد بەکاربهێنرێت لە توێژینەوەکان. لەو بڕوایەی یاساکە بە باشی جێبەجێ بکرێت و لە کوردستانا گرنگی پێ بدرێت؟ بە هیواخوازین کە وەکو یاساکانی تر لە هەرێمی کوردستان پڕۆژە یاسایەکی گشتگیر بێت بتوانرێت سوودی لێ ببینرێت کاتێکیش کە چاودێری بەردەوام و لێکۆڵینەوە بێت لەلایەن وەزارەتی خوێندنی باڵاوە بەڵێ بێگومان ئەکرێت سوودی لێ ببینێت.